وەی تەپەی دێ وەی هاوار. حەرارەتیشم بەرز بۆتەوە، ئەی هاوارە وەرە کەسم دەفری هەنایە، دڵم دەرد پەڕی دەڵایەوە. لە گەرمان یەکشتیشم پێ ناخورێ، هاوارە وا بووە گەرمە سووتام سووتام، ئاگرم تێ کەسەکەم دەفری هەنایە، خوایە لەوایە وادەوەرە. ئەو ڕەشە چێ لەوێ؟ ئای قڕم و سەر سەری دانەکراوە، بۆ هێندە درێژە؟ دەبێ چی بێ وەدادەی؟ کوڕە خۆ بەشەدەی بێ ئەحمەدە. ئای ئەو ئاوای بۆ بە خۆدا دەکا؟ ئای وەڵا چ وەڵاتی نێشت. باشە بووە داچۆڕەوە حەینی ڵێ ڕەحەتە لە قومە. ئەحمەد ئای قڕم وەسەر شاعی نەخش بن، قڕم وەسەر سەری دانەکراوە ئەحمەدی خۆ. ئەتوو کی؟ دەبەرشم چاو چاویشی زەفیح بوو بە زاتی خوا ئەحمەد وەنی گت بۆ ڕاکێشاون چاوی من. گەرما مەغانی دەست و حەزرەت تێغەوەز ئامان، حەزرەت تێغەوەز، حەزرەت تێغەوەز ئامان. باش ئەحمەد گیسکەکم لەسەر شانان نەزر بێ، ئەمە هاتووی چت لینێ چاوی من بێنە دەبەرێتنەوە بۆ ڕاکشاوی لێرە کاکی خۆم. ئەی هاوار وەی تۆ بە ئەوە چتە نەخۆشی؟ کورە نەوەڵا نەخۆش نیمە، چوومە دکتۆری. ئێ ئەگە چووی دکتۆری کوتی چی؟ وەڵا دەڵێ دەبێ لە شوێنێکی فێنک بێ، دەنا نانت پێ ناخورێ، خواردنم پێ ناخورێ لە گەرمان. ئای هاوارت لە من، یەعنی ئەتوو برسیتە ئەما لەبەر گەرما مەعیدەت هیچ نابا؟ ئاگرم تێ بەر بوو، کوڵیم کوڵیم بم بە شوێنێکی دەم قوربان. بت بەمە کوێ ئاخر؟ زانا تو دەزانی نازانم، ئەی هاوار ئاگرم تێ بەر بوو ستام. یەعنی بت بەمە شوێنێکی فێنک؟ ئارە وەڵا. چا دەبی؟ ئەدی حەتمەن. نانیشت پێ دەخورێ؟ حەتمەن. ئای ڕەبی ماڵت خێر. هەستە ڕەگەڵم بکەوە. حاجی ئەحمەد، حاجی ئەحمەد. دەڵێم نەگەیشتینێ. وەرە بەرێ وەڵا دەڵێم چانە بوو بە مەکینەی دابەزین، دەنا بە زاتی خوای دەبوورایە و نەدەگەشتینێ، ئەوە تا گەیشتینێ. ئەوە هەوا. ئای چۆن گەشتیاری سەدەی سەروچاوە. شوێنێکی فێنک، چاو لە منداڵە چاو گەشەکان کە. ئەحمەد وەرە، ئەحمەد دەڵێم ئەحمەد سەرکەوە، ئەحمەد سەرکەوە بەسەری من. ئەحمەد ئەوە کوا؟ ئەحمەد کوایە؟ ئەوە سەرکەوە، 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 دەبەرت من. چۆنە ئەحمەد یا چۆنە؟ والله دەڵێم نامەوە. والله باشتەکت پێ بڵێم، گەشتاری سەدەی سەر و چاوە، ئەوی بێتە ئێرە دڵی حەتمەن 100% چا دەبێ. خۆشە. دەلێم با. برسیتە؟ الله اکبر، برسی چی؟ ئەدێ. تێر بووم هەر لە هەوایەکەی تێر. بەخوای سەرەی مەیە، بەخوای سەرەی مەیە. راوە کاکە لازم نەبێ لا سەرەی کورە سەرەی مەیە بە سەری تو نابێ، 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 بەخوای کورە کاکە سەرەی مێ. کورە بەلاکەوە کاچی بە سەرەی مێ بۆ خاتری پێغەمبەری. لاسو لەوێ، لاسو لێ. ئەحمەد بڕۆ بلێ، بڕۆ لێ. سەلام عەلەیکم، خوا مبارەکی کە. مبارەکیشە. ئەحمەد جا خەونم پێوە دی بن ئەوەڵ منداڵیان کوڕە بەسەری لێ وەڵا دەبارش بەکەی بگرین دەی یاکی من بەڵێ سەمیلۆنەکەم لە بۆ ببرژێنە. کوڕی یەخوای بە زیاد نەبی. بۆ؟ کورە سەلەمونی دەڵێ دەبەر. سەلەمون، سەلەمون. ئاه بەڵێ. پیاوی دەبەی. سێ ڕۆژە نانی نەخواردووە. ئاوا. ماسی گەشتیاری سەدەی سەروچاوێ بە نێوبانگە. جاوە عایدی عاجی تاهیر بوون، عاجی تاهیر والله دەڵێن ماسیەکیان هەیە ئیوا قامکی دەخۆم و پێوە دەخۆم. دەبات مرم چوارانی لە دەبرژێنم هەموو ڕۆژێ بێتەوە. جا دەبەرێ حەتوو چاوانم ماسیەکی لە بۆ دەبرژێنێ حەینی وەک دوندوکی کەوێ. باشە گیان. ماڵت خەرە چاپان دەخورێن. ێرێ وەڵا وەرە، وەرە ژوورێ، وەرە ژوورێ. ڕاوەستی ڕاوەستی کاکە سلام علیکم. سلام دەبەرت من مۆتەکەم دێ مۆتە مۆتەکەم بۆ تێدا. کی مۆتەت داتێ؟ ئەتوو. کورە وەتا وەتا ڕەبی ماڵ خرای. وانێ ئەوەتە. ئەوە چیە ئەحمەد؟ سەرمام دا سەرما و بەتانێکت نەهیناوە ڕەق بووم. ئەو لێوە لەرزە چیە و ڕەبی ماڵت خەرا. دێ من نەمگوت سەرمات دەبا بەتانیم لە بۆ هێناوی لە ماڵێ. ئەی خوا خێرت بنیشی. بەخۆ دادە بەخۆ دادە. جاش بێ ڕاگرە ئەمن ئەوە دەڕۆمەوە هەستە با بتبەمەوە. ئەمن نایەمەوە. بۆ؟ هەر بە ماڵێ بڵێ ئەحمەد نایەتەوە شەو لێر دەبیت من لێر دەنیشم.